ئەمانەوێت قسە بکەین لەسەر دوو پەروەردەیی، هەندێک جار کاتێ باسی دوو پەروەردەیی ئەکرێت لایەنێکیان دایک و باوکەکان لایەنەکەی تر کاریگەرییەکانی داپیرە و باپیرە، مام، پوور، خاڵ ئەمانەیە و لە نێوەندەکەشیا ئەو کاریگەرییەی کە لەسەر پەروەردەی منداڵەکە دروستی ئەکەن، هەندێک جاریش کاتێ باسی دوو پەروەردەیی ئەکرێت ئەو ناکۆکی و با بڵێین یەک دەنگی نەبوونەی نێوان خودی دایک و باوکەکانە کە هەندێک جار لەوانەیە ئەم ئەویان بە تاوانبار دانێت ئەڵێ تۆ وات کردوە ئەم مناڵە ئەم هەڵەی کردوە یان ئەم خۆی تیا دروست بووە یان هەندێک جار بەداخەوە جیابوونەوەکانیان واکات ئەم دوو پەروەردەییە ئەمەندەی تر کاریگەری لەسەر منداڵەکە دروست بکات جا بۆی کە لەسەر ئەم کاریگەریانە زیاتر زانیاری وەربگرین کە چی لە مناڵەکە و لە پەروەردە و دەروون و کەسایەتی مناڵەکە ئەکات بە میواندارەتی خاتوونی بەڕێز سۆزان تۆفیق سەرپەرشتیاری پەروەردەیی لەسەر بابەتەکە زیاتر گفتوگۆ کەین کە داوای لێکەین لامان ئامادە بێت. بەخێر بێی بەخێر بێی سۆزان مامۆستا خان گیان باشی فەرموو. بەخێر بێی سەرچاو فەرموو. سپاس. بەخێر بێی مامۆستا. سپاس بۆ بەخێر بەڕێزت. بێیت سەرچاو. خاتوو سۆزان هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین زۆر جار باسی دوو پەروەردەیی ئەکەین هەندێک لە دایک و باوکەکان بەڕاستی لایان وایە کە ئەو ناکۆکیەی نێوان خودی دایک و باوک بەقەد قسەی دایە گەورە و باوە گەورە کاریگەری نییە. پێم خۆشە بەڕێزت باس لەسەر ئەوە بکەی بەڕاستی ئەوەی کە یەکدەنگیەک نەبێ لە پەروەردەی منداڵ جا ئێستا دایک و باوک خۆیان بوون داپیرە و باپیرە بوون ئەمانە چی لە مناڵەکە ئەکا؟ ڕاستە سوپاس بۆ بانگهێشتەکەتان سوپاس بۆ تەوەرەکەتان زۆر سەرەتا بەخێر بێی. ئەوەی ڕاستی بێ خێزان یەکەم فێرگەی پەروەردەییە بۆ مناڵەکان کە لێرەوە منداڵ ئاشنا ئەبێ بە زانست و هونەر و زانیاریەکان و ڕۆشنبیر دەبێتەوە لە ناو خێزاندا واتا یەکەم قوتابخانەی منداڵ خێزانیەتی ئینجا ئێمە دوو جۆر پەروەردەمان هەیە پەروەردەی فەرمیمان هەیە و پەروەردەی نافەرمیمان هەیە پەروەردەی فەرمی ئەوەیە کە لە قوتابخانە و فێرگەکانە و چەند لقێکی لێ بێتەوە بە سەرپەرشتی وەزارەت ئەکرێ پەروەردەی نافەرمیش خێزان دەگرێتەوە خێزانیش کە چەند لقێکی لێ بێتەوە کە سەرەتا دایک و باوکە و پاشان خوشک و براکانی و لە پاشان ئەچێ بۆ نەنک و باپیر و ئیتر پوور و ئەو ئەندامانەی کە لەگەڵیا ئەژین لەناو کۆمەڵگەکەی کە تیایەتی ئەمە کاریگەریەکی زۆر زۆری ئەبێ لەسەر پەروەردەکردنی مناڵ کە ئەمان یەکەم پەروەردەن یا واتا خێزان یەکەمین قوتابخانەیە بۆ منداڵەکانیان ئینجا ئێمە لێرەوە زۆر گرنگە پێش ئەوەی کە مناڵێک بێنینە دنیا و خۆمانمان ئامادە کردبێ بۆ پەروەردەکردنی مناڵەکان کە ئەمە شتێکی زۆر قورس نییە زۆر ئاساییە هەموو یەکێک لە ئێمە کە چینە پرۆسەی خێزانیەوە چەند کتێبێک بخوێنەوە لەسەر پەروەردەکردنی منداڵان چونکێکم ئێمە پەروەردەکردن بە پێی جیلەکان ئەگۆڕێت واتا بێ ئێمە گۆڕانکاریەکانمان پێ قبوڵ بێت ناکری ئێمە کاتێک کە هاتوینەتە ئەم سەردەمەوە بڵێین نەنک و باپیرمان چۆن بۆ ئێمەش بە هەمان شیوە پەروەردەی مناڵەکانمانەکەی ڕاستە کۆمەڵێک کلتور ئێمە ئەبەستێتەوە پێکەوە بەڵام پەروەردەکردنەکان گۆڕاوە لە ڕووی تەکنەلۆژیاوە، لە ڕووی هەڵسوکەوت و مامەڵەکردنەوە زۆر زۆر شت گۆڕانکاری بەسەرا هاتووە، ناکرێت من بڵێم خۆم چۆن پەروەردە بووم پێویستە مناڵەکان وابێ، یاخود کاریگەری ئەوە هەبێت دایک و باوکمان لە ماڵەوە لەگەڵمانان پشت بەوان ببەستین بۆ هەموو شتێک، ئەی کەی ئێمە دایک و باوک بین؟ ئەی کەی ئێمە ئامادەکاریمان کردبێ بۆی کە پەروەردەیەکی باشی مناڵەکەمان بکەین؟ پەروەردەکردنیش هەر ئەوە نییە کە ژینگەیەکی جوگرافی بۆ ئامادە بکەین، پەروەردەکردن واتە ئەبێ ئێمە تەواوکەری یەکتری بین لە بڕیارەکانی کەین نەک جیاکاری بین. زۆر باشە مامۆستا زۆر جار کە باسی پەروەردە ئەکەین یاخو پەروەردە و فێرکردن ئەکەین جار ڵێ پەروەردەیەکی تەندروستی بکە ئەو کاتە فێری بکە ئەگە باسی پەروەردە بکەین ئەو پەروەردەی لە خێزانا هەیە ئەو پەروەردەی کە لە فەرمیە و لە نێو خوێندنگاکانا هەیە تا چەند گرنگە هەماهەنگی یەکتر بن تەواوکەری یەکتر بن بۆ نمونە تۆ منداڵێک یەتە بەردەم پەروەردەیەکی فەرمی لە مەکتەب فێری هەموو داب و نەریت و شێوازەکانی مامەڵەکردن و هەڵسوکەوتێکەی، بەڵام دواجار کە ئەچێتەوە ناو خێزانێک لەوانەیە ئەمە پێچەوانەی ئەو بێت، ئەم مناڵە سەرلێشێوانێکی لا دروست ئەبێت، بۆیە پێڵێن دوو پەروەردەیە کەوێتە ژیانی ئەم مناڵەوە، یان پێچەوانەکەی لەوانەیە لە ماڵەوە پەروەردەیەکی زۆر باش بکرێ بەڵام کە یەتە خوێندنگا ئەم مناڵە پشتگوێ ئەخرێ، ئەم مناڵە گرنگی پێ نادرێ، بۆیە ئەم مناڵە تووشی نامۆ بێت و گرفتی بۆ دروست ئەبێ. تەواوکردنی ئەم دوو بابەتە هەم خێزان و هەم پەروەردە تا چەند کاریگەریە بێ کە لەوەی کە پەروەردەیەکی تەندروستی بکەی و نەکەوێتە ژڕێر کفێی دوو پەروەردەییەوە. ڕاستە بەڵام سەرەتا ئێمە کە پەروەردەیەکی دروستی باشمان لەناو خێزانا کرد بۆ مناڵەکانمان زۆر ئاسایی بیخەیتە ناو کۆمەڵگەوە چونکە کۆمەڵگە فرە جۆری پەروەردەی تیایە پەروەردەی زۆر دروستی تیایە کە لە خێزانێکی زۆر ڕۆشنبیرەوە هاتووە پەروەردەشمان هەیە کە لە خێزانێکی زۆر پەردەوازەوە دروست بووە یعنی زۆر زۆرن واتە کۆمەڵگە دڵڕەقی پێوترێت ئێمە ناتوانین کۆمەڵگە بە نەرمونیان بخەینە ڕوو بۆ مناڵەکانمان کاتێ ئێمە بێ لە ناو خێزانەکانەوە فێری مناڵەکانمان کردبێت کە. ئامادەباشی ئەوەی تیا هەبێ کاتێ ئەچێتە باخچەوە یاخود قۆناغی باخچە ئەمە زۆر حەساسە بۆ مناڵەکان و بزایدان خوێندنیش کاتێ ئەڕواتە ناو ئەو شوێنەوە ئەترسێ سەرەتا کە داخڵ ئەبێ بەو شوێنە بۆ لەبەری کۆمەڵە فەیسی جیاواز ئەبینێ کۆمەڵێ مناڵ ئەبینێ هەیە زۆر فرە جوڵەیە هەیە فرە جوڵە نیە هەیە گۆشەگیرە ئەم لە نێوانیانە خۆی لێ ونەبێ ئەڵێ ئایا من چیم لێرەیە کەواتە کێ کاریگەریەکی زۆر زۆر گرنگی هەیە لەسەر ئەم مناڵە خێزانە کە چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەیا بکەن قوتابخانە و مامۆستا و مناڵەکانی لەلا خۆشەویست بکەن لە کاتی گفتوگۆ لە پرسینەوەکانیان بۆ مناڵەکانیان ڕاستە لە ماڵەوە زیاتر دایک خۆی کەمترینی باوکە کە لە ڕووی عاتفیەوە لەگەڵ مناڵەکانە بە حوکمی باوک زیاتر لە دەرەوە هەرچی چەنی ئێستا وەکو یەکیشی لێ هاتۆتەوە بەڵام ئەم عاتیفە زۆرەی کە لەناو خێزانا هەیە بە هیچ شێوازێک لە خوێندنگەکانا بە دەست ناهێنرێت چونکەکم لەویا بۆ عام ئیش ئەکرێ بۆ هەموو بابەتەکانە بەڵام ئەوەی کە ئیشی لەسەر بکرێت ئەچێتە قاڵبی کەیسەوە کە ئێم کە ئێمە ڕۆژانە بەرکەوتەمان هەیە لەگەڵ ئەو کەیسانەیە بەڵام ئەوەی کە گرنگ بێ خێزان یاریدەدەرێکی زۆر زۆر گرنگە کە شێوازی پرسیارەکانی لە مناڵەکانی تۆقێنەر نەبێت مەسەلەن کە یەت بۆ قوتابخانە نەڵێ مامۆستاکە توڕە بوو مامۆستاکەت پاڵی پێوەنای مامۆستاکەت وابوو ئەمە جۆرێک لە نائومێدی بۆ مناڵەکە دروست دەکات کە خوێندنەکەی لەبەرچاو بکەوێت بەڵام ئەگەر هاتوو بە شێوازێکی نەرمونیان پرسیاری بەڕاستی پەروەردەکردن هونەر و زانستە شێوازی مامەڵەکردنە ئێمە ناتوانین بڵێین ینی کە هیچ دایک و باوکێک ناتوانێت مامەڵێکی دروست کا لەگەڵ مناڵەکەی بەڵێ ئەتوانێ بەڵام ئەمە نە عاتفیە لەگەڵ مناڵەکە و هەستەکە ئەگەر خۆی نەبێ کەسێکی تر لە دەرەوەی ئەو خێزان هەر مامەڵەی لەگەڵ مناڵەکەیەکا ئەچێتە قاڵبی توندوتیژیەوە کە بە هیچ شێوەیە شێوازێک وانیە چونکە ئێستا لە ناو خوێندنگەکانا توێژەری کۆمەڵایەتی و توێژەری دەروونیمان هەیە کە هەڵەسن بە واجبەکانی خۆیان ئەمیش لە ڕێگەی چیەوە کاتێک ئەو مناڵە ئەچێتە ئەو خوێندنگەیەوە کاتێک گۆشەگیرە بێ یا درەنگ ڕایە ئەوان کاری لەسەر ئەکەن دوای ئەوەی گفتوگۆ لەگەڵ دایک و باوکا بگرن چونکە هیچ کاتێک بە تەنیا خوێندنگە ناتوانێ ئەو ژینگەیە فەراهەم کا بۆ مناڵەکان ئەبێت خێزان هاوکارمان بێت لەو بابەتەیا جا زۆر کات هەبووە عاتیفە ڕێگەی گرتووە لەم هاوکاری کردنە یانی حەز ئەکات دایکەکە چۆن خۆی لە ماڵەوە نازی مناڵەکەی هەڵەکێشێ مامۆستاکەش وابێ کە ئەمە لە کاتێکا زۆر زەحمەتە ڕاستە لەوانەیە ئەو مامۆستایە سەعاتێک بتوانێ بەڵام ناکرێ مامۆستایەک بۆ مناڵێک دا ئەوە بێ بە جیاکاری لەناو قوتابخانەکەیە ئەم شتە نامۆیە پێویستە ئێمە مناڵەکانمان ئەوەنە فێر بکەین و ئەوەنە شارەزایان کەین کاتێک کە چوە ناو کۆمەڵگەوە ترسێکی لا دروست نەبێت بە چاوی ترسەوە تەماشای بەرامبەرەکەی نەکا بەڵکو بتوانێت متمانەی بە خۆی هەبێ کۆمەڵێک شتی پێداویستی خۆی هەیە وا فێری بکەین کە بتوانێت خۆی جێبەجێ بکا بۆی هەستی کەمبوون و گۆشەگیری تیا دروست نەبێت. واتە مناڵێکی سەربەخۆ بێت تا ڕادەیەک بۆی کە هەمیشە چاوی لەوە نەبێت ئایا کەسێک ئاگای لێیەتی یان نا. بەڵێ بۆ هەموو شتەکان پرس بە دایک و باوک نابێ بکات مەسەلەن ئێمە ئەو مناڵە حەزی ئەبێت ڕای مناڵ وەرگیرێ بەس وا نەبێ کە ئێمە ئەگەر بمانەوێ خانووەکەمان بگۆڕین پرس بە مناڵەکەمان بکەین نا بەڵام ئێمە توانین لە مناڵیا پرسی پێ بکەین حەز و ئارەزووی بۆ چ خواردنێک هەیە حەز و ئارەزووی بۆ چ ڕەنگێک هەیە لە ژوورەکەی خۆیا بۆی دابین بکەین بۆی کە ئەو مناڵە هەستی متمانە بە خۆبوونی هەبێ هەست کە ئەویش تاکێکە لە ناو کۆمەڵگەیا بەس نەک ئێمە هەموو شتێکمان پرس بە مناڵەکەمان بکەین چەند سیارە لە بەردەم درگاکەمان هەیە بڵێن کام سیارەیەت حەز لێ ئەمە غەڵەتە ئەمە ئەمە وای لە مناڵەکەیە کا کە لە کۆمەڵگا جێی نابێتەوە چونکە ئەوە لە ناو ماڵە فەراهەمەکەی بەس لە کۆمەڵگە ناتوانی بەو بەس خۆمان مامۆستا ببورە خۆمان ئەو ترسە لای مناڵەکان دروست ئەکەین یانی بە پێی قۆناغەکان یان بە پێی تەمەنەکان پەروەردەکان گۆڕانکاری بەسەرا یانی ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو ئێمە لە مناڵیا چوینە کۆڵانیش هەر ئەو مناڵانە بوو کە لە مەکتەب لەگەڵمانا بوون تێکەڵیان ببووین زمانی مناڵ جیاوازترە لە یەکتر تێئەگەن بەریەکەوتنیان هەیە لێدانێ گریانێ خۆشی هەیە بۆ کوڕ بۆ کچ کۆمەڵێ یاری خۆی هەیە حەز و ئارەزووەکانی خۆی بەڵام ئێسا دایکەکە دەرگاکەی لێ داخا ئەڵێ با مناڵەکەم تووشی شەڕ نەبێ مناڵەکەم بەر کەس نەکەوێ مۆبایلێکی یاتە دەست ئایپاتێکی یاتە دەست کە سەردانیشی ئەکەی ئەڵێ بەخوا مناڵەکەم منە زیرەکە مۆبایلەکە لەم باشتر بەکارێنێ نازانێ ئەمە چەند مەترسی لەسەر ژیانی دروستەکا ئەی تۆ سبەینێ کە میوانێکیشی ئەم مناڵە ڕاکا لە کونێکا خۆی شارێتەوە ناتوانێت چوار وشە بڵێ ئەمە ئیتر چۆن بیخەینە ناو کۆمەڵگاوە کە خۆمان ئەو ترسەمان لا دروست کردبێت و خۆمان نەمانێشتبێ تۆزێ دەردی کوردەواری خۆمان تۆزێ ئازار بکێشێ تۆزێ لێیان بخوا تۆزێ بکەوێت تۆزێ فێری قسەی نێو مناڵەکان بێت ئێمە ئاوا پەروەردە بووین تێکەڵی مەکتەبیش بووین و گرفتیشمان نەبووە ئێستا ئەم شێوازە پەروەردەیە ئایا ئەمە پەروەردەیەکی تەندروستە گەر ئێمە لەگەڵ مناڵەکان بیکەین؟ ئێمە ناتوانین بڵێین ناتەندروستە ناشتوانین بڵێین تەندروستە لەبەرئەوەی ئێستا کۆمەڵگەکەمان لەم حاڵەتەیا ژی کە باسمان کردووە. ئێمە کاتی خۆی پەروەردەی کۆڵانمان هەبووە بەڵام پەروەردەی کۆڵان ناڵێین نەماوە ماوە بەس زۆر زۆر کەم بووەتەوە پەروەردەکە بۆ بە پەروەردەی تەکنەلۆژیا ڕاستە ئەم دایک و باوکە بە ئایپاتێکی هاتیە فێری ئەڵێ زمانی ئینگلیزی بووە کە لە کاتێکا زمانی دایک زۆر زۆر گرنگە مناڵەکە بتوانێت گفتوگۆی پێ بکا چونکە ئەگەر تۆ زمانی دایک نەزانی ناتوانی مامەڵەت لەگەڵ کۆمەڵگەکەتا هەبێ و کاتە گۆشەگیر ئەبیت ناتوانێ ڕستەیەک بڵێ لەبەرەوەی کە کەس لێی تێناگا لەبەرەوەی ئەو ئینگلیزیەی کە لە ئایپات و لە مۆبایلا وەریەگرێ ئەو ئینگلیزیە نیە کە بتوانێت سەربەخۆ لە ڕێی زمانی کۆمەڵگەوە وەری بگرێت زۆر کات هەبووە تەنانەت تۆنی دەنگیشیان لە تۆنی دەنگی ئایپات و مۆبایلەکان ئەچێ کە لە سایتەکانا تیایەتی یانی هەموو شتێکیان ڕاستەوخۆ مناڵ وەک ئیسفەنج وایە ئەو شتە ئەبینێت هەڵیەمژێت ڕاستە ئێمە مناڵەکان ئەڵێین با نەکەوێ با شوختی تێنەبێ بەڵام وا نییە ژیان هەموو شتێکی تیایە زبری تیایە دەنگی بەرزی تیایە ڕەقی تیایە یانی ناتوانین ئێمە مناڵەکانمان دوور خەینەوە نابێ ئەم شتانەی بەرکەوێ ئێمە لە مناڵیا بریناریش بووین، کەوتوین چەناگەمان شکاوە، دووریمانەتەوە، نەبووە بەر کاریگەریی زۆر خراپ، ڕاکەین بچینە سەر خوێندنگەکەمان و بڵێن ئێوە ئاگاتان لێی نەبووە، بەڵام لە ئێستا گۆڕاوە، لە کاتێ مناڵەکە ئەکەوێ دایکەکەی ئەڵێ من ناردوومە بۆ لای تۆ کە بیپارێزی، تۆ چۆن شوختی تێ بۆ هێناوتە، کە لە کاتێکا زۆر زۆر گرنگە ئەم مناڵە لەناو ژینگەیا بێت، ژینگەیەکی تەندروست مامەڵەی لەگەڵا بکەی، ژینگەش کاتێک کە تۆ ئەچیتە دەرەوە مێش و مەگەزی تیا پێوەی ئەیات و چیلکە و داری تیایە شوختی تیا بێ یاخود هاوڕێکەی ئەڕوا بەلا پاڵێکی پێ کە مە زۆر زۆر ئاساییە پاڵنان لە ڕکاتی ڕۆیشتنە ناکرێ ئەمە ڕق و کینە نیە زۆر کات لە ڕێی یاری کردنەوە ئەم شتانە دروست ئەبێ ئەمان وایان لێ کردوە لە مناڵەکەیان کە داخراویان کردوە لە کاتێکا ئەم مناڵە کە ئەگەر متعلقی کەی بەم یاری ئەلیکترۆنیەوە یەکەم شت کە زەرەری لێیە مێشکیەتی جامد ئەبێ دووەم شت چاویەتی کە کز ئەبێت نا توانای بینینی کەم ئەبێتەوە توانای قسەکردن و گفتوگۆکردنی کەم ئەبێتەوە کە ئەمە هەمووی زیان لە مناڵەکایە ڕەنگە لە پاڵیا فێری چەند وشەیەکی ئینگلیزی بێ چەند ڕستەیەک کە دایکەکە دڵی پێی خۆشە کە نازانێت چەند کاریگەری سلبی بۆ داهاتووی مناڵەکەی ئەبێت ئێمە مناڵ translate نییە تەنها ئێمە بە ئینگلیزی قسە بکا بڵێین زۆر مهمە مناڵ پێویستە لە پێشەوەی فێری زمانەکان بێ پەروەردە بێت پەروەردەی کەین ئینجا ئەم پەروەردەیە کە ئێمە ئەیکەین نابێ پەروەردەی جیاکاری بکەین ئەبێ پەروەردەیەکی تەواوکراو بکەین بۆ مناڵەکانمان واتە دایک و باوک تەواوکەری یەکتری بن لە گفتوگۆکانیان لەگەڵ مناڵە یاخود دایک و باوک و خوێندگا یاخود باخچەکەی کە تیایەتی تەواوکەری یەکتری بن نەک جیاکاری بن و یەک لە یەک زدی یەکتری کاتە کار بکەن. یەکدەنگیەک بۆ پەروەردەی مناڵ لە هەموو لایەنەکەوە دروستە جا خاتوو سۆزان ئێمە ئەبینین هەندێک جار دایک و باوکەکان ناوێرن زۆر منداڵەکان ببەنە لای دایە گەورە و باوە گەورەکانیان خەمی ئەوەیانە نەکا لەوێ چون هەموو شتێ بە دڵی ئەوانە ئیتر منداڵەکە لەژێر کونترۆڵی دایک و باوکەکە دەرچێت یان هەر شتێک خویەکی ئەگەر ئەو لە دیدی ئەوانەوە با بڵێت هەڵە بێ لە مناڵەکە ڕێکەڵەوە خەتای بوو بردم بۆ ماڵی دایکی تۆ وای لێ هات ئا ئەمە زۆر گوێمان لێ بێ ئەبێت یەکەم خاڵ ئەوە بێت پرسیارەکەم لە بەڕێزت کە دایە گەورە و باوە گەورە داپیر و باپیرە چۆن بن چۆن تەواوکەری ئەم پرۆسەی پەروەردەیە بن بۆی کە دوای هیچ خەلەل لەگەڵ پەروەردەی مناڵەکە دروست نەبێت نەک ئەوان پور و مام و هەموو ئەمانەش. ئەمە بەردەوام ئێمە لە کۆبوونەوەی دایکان و باوکانە ڕووبەڕووی ئەبینەوە کاتێک کە گفتوگۆیان لەگەڵدا دەکەین و کۆمەڵێک ڕێنماییان ئەینە زۆرینەیان داوای ئەوە کەن ئەڵێن بێ زەحمەت کۆبوونەوەی بۆ دەنک و باپیرەکان بکەن بۆ ئەندامانی خێزان بکەن زۆر پێویستمان بەوە هەیە بەڵام ئێمە ناتوانین کاریگەریمان لەسەر نەنک و باپیر هەبێت چونکە ئەوان ژیانێکی تایبەت بە خۆیانیان هەیە بەڵام ئێمە ئەتوانین کاریگەریمان لەسەر مناڵەکانی خودی خۆمان هەبێت یانی ئەتوانین تۆ پەروەردەی ئەو مناڵە وا بکەی کە ئەوان تەئسیریان لەسەری نەبێت و زۆر کاتیش نەمانوتوە ئەوان خراپن و ئەوان خراپ نین ئەوان زۆر زۆر مناڵەکانی ئێمەیان لە خۆمان زیاتر خۆش ئەوێت ناتوانین ئێمە بەوان بڵین ئێوە خۆتان چاکەن چونکە ئەو تەواو ژیانێکی خۆی تەواو کردووە لە پەروەردەیە لە دروستبوونیان ئامادە نییە گوێ لە ئێمە بگرێ بۆ هەنێ گۆڕانکاری کە ئێمە پێویستە لە خۆمانا بیکەین ئەوان ناتوانن بیکەن بەڵام ئەوەی کە گرنگە دایک و باوک بیکا کاریگەریان هەبێ لەسەر پەروەردەی مناڵەکە خۆیان ئەوە بردیشی بۆ لای نەنک و باپیرەکەی داینا تۆزێک نازی هەڵگر ئەتوانێ وا لە مناڵەکەی بکا کە هەر لە ڕێی مامەڵە کردنەوە ئەو شێوازەی ئەو لە ڕێی خۆشەویستی و عاتیفەوەیە ئەم شێوازەی ئەم بۆ پەروەردە کردن و دروست کردن بەڵام خۆ مناڵ تێناگا شێوازی مامەڵە کردن تێئەگات بۆیە کە ئێمە ئەڵێین ئەبێ دایک و باوک خۆی خودی خۆی ڕۆشنبیر کات بۆی ئەو تەئسیرە سلبیاتەی نەبێ لەسەریان و هەندێک زۆر جار کاتیش. ئەبینین ببورە قسەکەت دەبڕم مناڵ خۆی زۆر زیرەکە تێئەگا ئەبینێ ئەو نازە لەویا زۆرە کێشەت لەوێ نازەکەی زۆرە لە ماڵەوە دێتەوە بە قەد ئەندازەی پێویستی لێ ئەکاتەوە. ئەمە هەر هەبووە. ئەو ئەشڕوات بەردەوام لەگەڵمانە ئەڕوا و جیلا و جیلا ناتوانین کۆنتڕۆڵی بکەین بەڵام ئێمە کە هەست بەوە ئەکەین لە کە خۆمان پیر بووین با ئێمە ئەوە نەکەین لەگەڵ مناڵەکانە چونکە کاتێک کە تۆ ئەگەیتە تەمەنێک بە ساڵاچوان ناتوانین ئێمە بڕۆین ڕێنماییان بکەین ئەمە زەحمەتە بەڵام بەڵام خۆم خۆمەزانم کێشەکە لە کوێ با من وانابم بۆ مناڵەکان بەس ئەو عاتیفەیە تۆزێک کۆنتڕۆڵکردنی زەحمەتە گرنگە دایک و باوک خۆیان ئەگەر پور و خاڵ و مامیش ئەم تەئسیرەیان هەبێ ئەوان ئەتوان لە ڕێگەی گفتوگۆوە قسەیان لەگەڵا بکەین چونکە ئەوان گەنجن و بۆشیان نییە چونکە ئەوان ئەبن بە دەرەجە دوو یاخود دەرەجە سێ بۆ مناڵەکە یانی تۆزێ زەحمەتە ئەتوانی هاتوچۆت کەمتر کەیتەوە لەگەڵیان با برات بێ با خوشکت بێ یانی بەبێ شێوازێک ئاماژەی پێ بە ناڵێین قسەی ناشرین و وشەی نەشیاو بەکاربێنی بەڵام ئەتوانی خۆ ئاگەداری بکەیتەوە ئەم شێوازی مامەڵە بۆ مناڵەکانی من دروست نییە و منیش ئامادە نیم هەر لە ڕێی گفتوگۆ توانی تیان گەیەنیت بەڵام زۆر کات هەبووە ئێمە ئەگەر دایک مەسەلەن مامی مناڵەکە بێ یەکسەر تاوانبارێک هاوی کا بە دەنگە دەنگ لەگەڵ مێردەکەی و ئەها ئەو فێری کردو ئەمە کارێکی باش و گونجاو نییە ئەمە تەئسیراتی سلبی لەسەر مناڵەکە بەجێ هێڵێ بەتایبەت کاتە ئەگەر ڕقێک لەبەرچاو دروستە خودی بێ مناڵەکەیا بەڵێ بێت. ڕقێک دروستە بێ هەم لە پیاوەکەیە بۆ ژنەکەی یاخود دایکەکە بۆ کەسوکارەکەی و بە عەکسەکەشیەوە پیاوەکەش لەگەڵ کەسوکاری ژنەکەیە یانی ئەمە هیچ کاتێ مامەڵەیەکی دروست نییە چونکە لەو کاتەیە هەر کامێکیان ئەگەر هەر شتێکیان هەبێ لە ڕووی ناز و خۆشەویستیەوە تۆش ئەتوانی بە هەمان شێوە یەک تۆ چونکە بووی کە بووی بە خێزان مناڵت دروست کرد تۆ سەڵت نیت ئەبێ خێزانەکەت بپارێزیت ناکرێت تۆ لە هەموو کۆبوونەوەیەکی خێزانیە بڵێ فەرزە لەسەرم ئەبێ بچمە ئەو شوێنەوە کاتێ زانی تەئسیراتی سلبی لەسەر مناڵەکەت هەیە کەمی کەرەوە ناڵێین مەڕۆ کەمتری بکەرەوە یانی بڕۆ بۆ ئەوێ زوو بگەڕێرەوە ماڵەکەی خۆت بۆی بەرکەوتەکانتان کەمتر بێتەوە کە ئەگەر کەم بوویەوە ئەو کێشانەش چارەسەرە بێ کۆنتڕۆڵی ئەکەیت. زۆر باشە زۆر کاتە بینی کە مناڵ لەبەرو ئێستا دایک و باوک هەردووکیان وەکو یەک ئیشەکەن کەر لە بەیانیەوە یەنە دەرەوە لە ساعە هەشتەوە مناڵە با لای دایکی دایەنێ ئێ تو وەکوی تۆ یەڵیت ئەم دایکە پیرە لەوانەیە وەکو تۆ کۆنتڕۆڵی پێ نەکرێت یاخود تۆ زۆر جار سنووردارە کردووە مناڵەکەو لە پارە خەرج کردنا لە تێکەڵ بوون یا لە چوونە دەرەوەیا بەڵام ئەوێ بە دەرفەتێک ئەزانێ کە تۆ بەجێ یەڵیە تا سەعات چوار ناچیتەوە بە شوێنیا ئەم مناڵە لەوانەیە بڵێ ئەچم شتەک ڕم بەڵام سەعاتێکی پێ بچێ نەیەتەوە ئێم دایکەش ناتوانێ دوای کەوێت یانی زۆر گرنگە کە دایک و باوک لێپرسینەوەی هەبێ لەگەڵ ئەم مناڵە یانی زۆر جار گرفت دروست ئەبێ ماڵی دایە گەورەیەتی لەوانەیە خوشک و برای کە ڕووی تێبکا خزم و کەسی کە ڕووی تێبکا کۆمەڵێ کێشە باس کرێت دیاردەی وامان بینیوە مناڵە فێڵی کۆمەڵێ وشەی نەشیاو بووە لێوە فێر بووە شەڕێک لەوێ دروست بووە فێر بووە چی بکا گوناحی نییە مناڵە کەواتە لێرە ڕۆڵی دایک و باوک چەند گرنگە گەر مناڵەکەش لەوێ دانێ بەڵام هەر چاودێری هەبێ بەسەریەوە ئایا چۆن بەدڵنیاییەوە. هەڵسوکەوتەکا چۆن ئەچێتە دەرەوە چەند لای دایکم ئەمێنێتەوە لێپرسینەوە هەبێ یاخود ئەگەر هەستمان کرد لەوەی کە کۆمەڵە شت فێر بووە نەشیاوە ئەمە لە چیەوە فێر بووە کەواتە چەند گرنگە بەدوای ئەمانەیا بچێ بەردەوام نەک هەر ئەوەی کە لێی دوورە و موشکیلەی نیە. 100% ئەوە گرنگە ئێمە بەڵێ. بەدواداچوون بکەین لە لای هەر کەسێک لە هەر شوێنێکا کاتێ مناڵێک دائەنێیت ئەبێ بەدواداچوون هەبێت چونکە تۆ کەسی یەکەمی بۆ مناڵەکە و دایک و باوک ئەمە ژیانی خێزانی و شانۆگەرییەکە کە دایک و باوک ڕۆڵ ئەبینن و ئەکتەکەن تیایە لەبەرئەوە ئێمە هەر بە هەر شێوازێک مامەڵە لەگەڵ مناڵەکانمانا بکەین ئەوانیش کاریگەری ئیتر سلبی بێ یاخود ئیجابی لەسەریان دروست ئەبێت لە کاتێکا تۆ کە کار ئەکەی ئەبێ بیری ئەوەت هەبێ کاتەکانی کارکردنت چەنێکە و من مناڵەکەم ئەبێ چەنێک ئاگاداری بم زۆر دایک و باوکمان هەبوو ڕاستە کاتێک تە سەعات چوار و پێنج یەت یا شەشی ئێوارەیەتەوە یەک سەعات لەگەڵ مناڵەکەیا ئەبێت دوایەوە ئەخەوێت و بانی بینێتەوە ئەمە زۆر کات هەبووە کۆمەڵگە یاخود زروفیان وای لێکردوون کە بەم شێوازە کار بکەن بەڵام پەروەردەکردن پەیوەندی بەو شتەوە نییە من ئیشەکەم ناتوام ئاگام لە پەروەردەی مناڵەکەم بێ ئەبێت هەر پەروەردەیکەی ئەبێت هەر تۆ چاودێری ئەو مناڵە بکەی چۆن مناڵەکە لە لای نەنکی دائەنێی ئەک لە کاتێکا زانی ئەم نەنکە کۆنتڕۆل ناکات پێویستە تۆ شوێنەکەی بگۆڕیت یاخود کات کاتی کارکردنی خۆت کەم کەیتەوە بۆی کە ئەگەر شوێنێکی کەنیە کەمترین کات لەوێ بێ و زۆرترین کات بێتەوە لای خۆت ئەڵێ ئەمە مەسەلەیەکی کوردی خۆمان ئەڵێ کەمە خۆم و کەڵە ژیم کەواتە مەرج نییە من ئیلان هەرە بێ کاتەکانی کارکردنم زۆر بێ پارێکی زۆر بەدەست بێنم لە کاتێکا سەیرەکەی مناڵەکەت لە دەست داوە ئاسایی ئەبێ ئێمە وەریگرین وەکو دایک و باوک لە کاتێکا کە مناڵەکەمان لاین هەر نەنک و باپیرە بێ یاخود ئەو کەسەی کە پەروەردەی مناڵەکەمان ئەکا مامەڵەیەکی نادروستی کردوە لەوانەیە لە ڕێی عاتیفەوە بێ یاخود لە ڕێگەی نەزانینەوە بێت یان زۆر کاتی ئەو کەسەی کە تۆ لای دائەنێی نازانێت ئەو وازانێ بەس تەنها خواردنەکەی بۆ دانێ ئیتر ئەو مناڵە تەندروستە و جەوێکی فێنکی هەبێ و یاخود لە زستانە گەر سەرمای نەبێ و گەرمای بێ وا تێگەن بەڵام وا نییە پەروەردەکردن پەروەردەکردن گفتوگۆکردنە ئاڕاستەکردنی شتەکانە بۆ ژیان یانی ناکرێت تۆ بڵێی وەڵا بەس مناڵەکەم دایبەکەی بگۆڕێت یاخود مناڵەکەم برسی نەبێت یاخود مناڵەکەم درەنگ هەستێ لە خەو ئیتر ئەمە پەروەردەیەکی دروست کراوە یاخود وەکو بەڕێزت ئاماژە پیا بچێتە دەرەوە سەعاتێکی پێ بچێ ئەی نابێ لێپرسینەوە هەبێ لەسەر ئەو بابەتە لە کوێ بووە چۆ بۆ کوێ سەردانی چ شوێنێکی کردووە عەیبە نیە گەر تۆ بچیتە شوێنەکان پرسیارکەی بزانی مناڵەکەت لەوێ بووە زۆر ئاساییە ینی درۆکردن لە لای مناڵ شتێکی عەیبە نییە مناڵ کە درۆ کاو مێشکی ئەجوڵێت ئێمە ناکرێت کە مناڵ درۆشی کرد بڵین وڵا ئەمە تۆ چۆن وا کردووە و بیکەین بە شتێکی زۆر مهم نەخێر ئێمە ئاراستەکەی گۆڕین ئیشی ئێمە ئەوەیە چۆن فێریان بکەین ئەم شتە ڕاستە ئەم شتە ناڕاستە و درۆکردنیش ئاماژەیە بۆ زیرەکی مناڵەکە ئەوە گەر بتوانێ ئەوە بکاتە مناڵە زیرەکە بەس ئێمە ئەبێ ئەم زیرەکیە بەکار بێنین بۆ چ شتێکی تر. ڕێککردنەوەیەک لە بەڵێ ڕاستیا. پێویستی بە چاکسازی و ڕێککردنەوە هەیە. باشە جا ئێستا هەندێک جار دایک و باوکەکان ناکۆکی لە نێوانیانا هەیە یان بەداخەوە جیا ئەبنەوە لە یەکتری ئەم لە داخی ئەو شتێ بۆ مناڵەکە کا کە دایکەکە یا باوکەکە وتێتی نابێ ئەو کارە ئەنجام بەی بۆ نمونە ئەڵێن دۆندرمە بۆی خراپە ئەوەی تر لەبەرئەوەی عەتفی ڕاکێشێ دۆندرمەی بۆ ئەکڕێ ئەم دوو دەنگی ئەوەی کە لە بەینی دایک و باوکەکانا هەبێ بە تایبەت ئەگەر جیا بووبێتنەوە قسەی بەڕێزت بۆ ئەوان چییە؟ ئەمە کێشەکەیە لە سەرەتاوە کە باسم کرد وتم کاتی ئێمە ئامادەین کە خێزان دروست کەین ئەبێ ڕۆشنبیر بین چەند کتێبێک بخوێنەوە لە کاتێکا کە ئێمە مارەکردن هەیە حەڵاڵە و تەڵاقیش هەر بە هەمان شێوە حەڵاڵە کە بۆ دایک و باوکە بێ ئەبێ ئێمە وەک دەقەی کە پرۆسەی خێزان بە دروست دەکەین ئامادەی ئەوەشمان نەبێ لە کاتێ جیا بینەوە بە هەمان خۆشەویستی ئێمە جیا بینەوە لە یەکتری جیابوونەوە مانای ئەوە نییە ئیتر تەواو ئەبێ ئەم دایک و باوکە شەڕ لەگەڵ یەکتریا بکەن دنیا ئەڕوخێت شتێکی ئاساییە نە گونجانێکە دروست بووە جیا ببنەوە باشترێکە لە کاتی زۆر کاتێ دایک و باوکەکان کاتێ قسە ئەکەن بە لە ڕێی پەیوەندی تەلەفونی یاخود میوانێکیان یەت دانیشێ زەمی ئەم مێردەیەکە پیاوەکە بە هەمان شێوە زەمی ئەم ژناکە نازانێ مناڵەکە گوێبیستێ بێ مناڵەکە ڕەشبین ئەبێ بەرامبەر بە ژیان هەبووی چەند کاریگەری دەروونی لەسەر ئەم مناڵە دروست ئەکا لە کاتێکیشا کاتێ مناڵەکە ئەبینێ فەیسی خۆی ئەگۆڕێت و نا باوکت باشە و عەیبی نیە و چی و ئەمانە بەس تۆ نازانی بووی بە کەسێک دوو قسەت کردووە لە لای مناڵەکە دوو ڕەئی جیاوازت داوە بە مناڵەکە ئەمە سەرەتا کاریگەری ئەبێ لەسەری و لە کاتێکیشا مناڵەکە زۆر کاتی ئەمە بەکاری ئەهێنێ ئەزان حەزی لە شیرینیە کە بە تۆ باسیەکەی ئەم بۆی ناکڕێ ئەو بۆی کڕێ لە ڕێی عاتیفەوە کەواتە ئەمە پەروەردەی جیاکاریە. ئەمە ئەچێتەوە قاڵبەوە. پەروەردەی تەواوکاری نیە. لە کاتێکا دایک و باوک ئەگەر لە یەکیش جیا ببنەوە پێویستە تەواوکەر یەکتری بن بۆ پەروەردەکانیان. پێویستە گفتوگۆیان بەردەوام هەبێ لەگەڵ یەکتیا بۆ پەروەردەی ئەم مناڵە. ئەم مناڵە ڕۆژ بە مناڵەکە ڕۆژ نەکەن بە قوربانی تەبعەن پەیوەندی نێوان خۆی خۆیان. جیابوونەوەی دایک و باوک یەکەم کەس کە زەرەرمەند دەبێ منداڵە. ڕاستە. ئەمە هیچ قسەیەکی تیا نابێ. چەند قوربانیەکە ئەوە. بە تەئکید. بەڵێ. یەعنی ئێمە چەنێ هەوڵیش بەین پێکەوە دڵخۆش بین کاتی یەکتری ئەبینین بەڵام خێزانێکی تەواوکراو نین بۆ پەروەردەی مناڵەکەمان بەردەوام پێکەوە نین بەس ئەبێ ئێمە ئەوەش بخەینە ڕوو لای مناڵەکە کە ژیان ئەمەشی تیایە بەس ناڕەحەت نییە ئەوەتا یەکتری ئەبینین ئەوەتا تەواوکەری یەکترین زۆر ئاساییە ئەگەر ئێمە ئەو دایک و باوکانە ئەونە ڕۆشنبیر بن کاتێ منداڵەکەی داوای شتێک ئەکا بڵێ با ڕەئی باوکت وەرگرم یا باوکەکە بە هەمان شێوە لە بەردەمیا بڵێ با ڕەئی دایکت وەرگرم ئەو کاتە مناڵە هەست ئەکەم دایک و باوکە پەروەردەکارێکی باشن بۆ مناڵەکە ئەمە بێت بۆتە کێشەی کۆمەڵگا لە دوایەوە بە ئەم بە مناڵە پێوەی گەورە ئەبێ کە گەورە بوو مناڵێکی ناڵێین خراپە بۆ کۆمەڵگا بەڵام ناتەندروستە. ڕاستە دەستەکانت خۆش بێ مامۆستا بەڕێزیت. سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە ئەم بابەتانە بابەتێکی زۆر گرنگن چونکە پەیوەستە بە خێزانەوە پەیوەستە بە ئەو چوارچێوەی کە مناڵ تیایا گەورە ئەبێت و ئەبێتە کەسێک لە ئایندەیا تۆ بتوانی پشتی پێ بەستی ئەویش دایک و باوکن کە بتوانن هەماهەنگیەک دروست بکەن ئیتر جیا بنەوە یاخود بەیەکەوە ژیان دروست ئەکەن مناڵەکە لێرەیا نەبێتە قوربانی دووبارە سوپاس بۆ تۆ سپاس بۆ ئێوەش زۆر زۆر دەستان خۆش بەخێر بێت بێی زۆر بەڕێزم. سوپاس.